لە نێو کەشی سارد و سەرما و بەفراوی پێنجوێنەوە سڵاوتان لێ بێت. بەرنامەی ستادیۆمی ئەم هەفتەیە تایبەت دەبێت بە فێستیڤاڵی سپی، ئەو فێستیڤاڵەی ساڵانە لە شارۆچکەی پێنجوێن ڕێک دەخرێت و تایبەت دەبێت بە یارییەکانی خلیسکانی سەر بەفر. ساڵانە ڕێکخراوی مام لە شارۆچکەی پێنجوێن فێستیڤاڵەکە ڕێک دەخات و سەرپەرشتی ئەو فێستیڤاڵە دەکات کە بۆتە سەنتەرێکیش لە شارۆچکەی پێنجوێن بۆ گرینگیدانی زیاتر بە یاری خلیسکانی سەر بەفر. ئەم یارییە مێژوویەکی نوێی هەیە لە نێو ئۆڵۆمپیادی جیهانیشدا چەندین ڕکابەری و پێشبڕکێ ڕەسمی بوونی هەیە. لە ساڵی 1987 ەوە یارییەکانی خلیسکانی سەر بەفر لە نێو ئۆڵۆمپیاد بوونی هەیە و بەردەوامیش یاریزانان ڕکابەری لەسەر بەدەستهێنانی میدال دەکەن، لە کوردستانیش ماوەی چەند ساڵێکە گرنگی بەم یارییە دەدرێت و هەروەها لە ساڵانی ڕابردووش ڕاهێنەرێکی ئیسپانی لە کوردستان چەندین خولی مەشق و ڕاهێنانی بۆ فێربوونی یاری خلیسکانی سەر بەفر ڕێکخستووە، بەڵام نەتواندراوە ببێتە یارییەکی پیشەیی، نەتواندراوە لە نێو یانەکاندا گرنگی بەو یارییە بدرێت، تەنها ساڵانە وەکو خۆشی دەربڕینێک و وەکو چێژ وەرگرتن لە شارۆچکەی پێنجوێن فیستیڤاڵەکە ڕێکدەخرێت و ماوەی هەفتەیەکیش بەردەوام دەبێت. مامۆستا ئارام، ساڵانە فێستیڤاڵی سپی لە شارۆچکەی پێنجوێن بەڕێوە ئەچێت و ئێوە بەر لەو فێستیڤاڵە ئامادەکارییەکی باشی بۆ ئەکەن، بەڵام چۆن ئەڵێیت ئەمە پێویستی بە مەشق و ڕاهێنان هەیە، پێویستی بە ڕێنمایی هەیە، چۆن توانیتان ئەوە گەشتیارانە یاخود ئەو خوێندکارانی لە زانکۆی سلێمانی لە زانکۆکانی تری کوردستان سەردانتان نەکەن ئێوە بتوانن ڕێنماییەکانیان پێ بڵێن؟ سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان، من وەکو ئارام محەمەد دەرچووی سکوڵی پەروەردەی وەرزش، وەکو مامۆستایەکی وەرزش چەند ڕۆژێکە ئێمە لە ئامادەکاریان لەگەڵ کۆمەڵی مامۆستای بەڕێزە لە ئەندامانی یانە کە بەر لە 5 ڕۆژ پێش دەستپێکردنی فیستیڤاڵەکە ئێمە ئامادەکاریمان کردووە و توانیومانە کۆمەڵێک گەشتیاری باش بەڕێ بکەین بە بوونی ئەو سکێرتانەی کە لامان بووە پێشوازیمان لە میوان کردووە وەکو ئامادەکاری و مەشق و ڕاهێنانی یاریزانەکانمان کە ئێمە لە ئێستەکانەیە 16 یاریزان ئەندامە لە یانەکەمان کەم ڕۆکە لە کاتی فیستیڤاڵەکەیان نمایشیان بۆ کردین وەکو ئامادەکاری تەواو نەمانتوانی خۆمان ڕێکخەین بۆی بارینێکی کەمی بەفرەکە کە بەفرەکە وەکو بینن لە ئاستی تمۆحی ئێمەیان نەبوو کە یارزانەکان بتوانن هەم مەشقی لەسەرکەن هەم فیستیڤاڵەکەی لێ بەکاربێنن. بەڵێ ئێوە باست لەوە کرد چەند یاریزانێکتان هەیە، ئەو یاریزانانە توانیوتانە پێیان بگەین وەکو ڕاهێنەرێک بۆ ئەوەی بتوانن پلانێکتان هەبێت لە چالاکیەکانی دەرەوەی کوردستانیش بەشداری بکەن؟ ئێمە تموحمان هەبوو کە ڕاستەکەی لە دەرەوەش بەشدار بین و ساڵانە فیستیڤاڵ کە لە ناوچە جیاجیاکان بکرایە یا لە ئاستی دەرەوە بکرایە ئەمە پێمان خۆش بوو بەشدار بین بەڵام وەکو ئەزانن هەڵسوڕانی یانە و بوونی ئەم سەنتەری خلیسکێنەیە کە ئێستاکانە ئێمە ئەو یاریزانامانە پێویستی بە کولفەیەک و مادیەکی تایبەت هەیە کە ئێمە لە توانامان نییە وەکو ڕاهێنەران وەکو مامۆستایان کە ئێمە خزمەتی ئەو یاریزانانەی پێکەین بۆیە تا ئێستا نەمانتوانە هیچ بتوڵەیەک بەشداری بین بەڵام وەکو یاریزانەکان توانیویانە بە لێهاتووی خۆیان بە ڕێنمای مامۆستا ئازیزەکان ئاستێکی باشیان هەبێ کە بتوانن لە ڕۆژی فیستیڤاڵەکانە نمایش بۆ ئەو گەشتیارە بەڕێزانەکەن کە سەردانمانەکەن. بەڵێ خلیسکانی سەر بەفر چەندین ڕێنمایی و هەروە مەشقی تایبەتی هەیە وەکو ڕاهێنەران تەنها بە شێوەیەکی خۆڕسک حەز و خولیا ئێوەی فێر کردووە یاخود بەشداریتان لە خولەکان کردووە بۆ ئەوەی بتوانن وەکو ڕاهێنەرێک مامەڵە لەگەڵ ئەو کەسانە بکەن کە لەم سەنتەرە بەشدارە بێت؟ ڕاستەکەی من ئەم ساڵەکە وەکو یاریزان بەشداریم کردووە لەگەڵ ئەندامانی یانەیە وەکو ئەزانن کە ئێستەکانە کۆمەڵێ لە یاریزانەکانمان کە لێرانیان کۆمەڵێ مامۆستای بەڕێز سەرپەرشتیاریانەکە و مەشق و ڕاهێنانیان پێیەکەن ئەو وەحدەی تەدریبیانەی کە بۆ دانم بێگومان کەوان پێشینەیەکی زانستیان هەیە و سەردانی دەرەوەی وڵاتیان کردووە و ئەتوانم بڵێم شەهادەیشیان بەدەست هێناوە لە دەرەوە بەڵام ئەوەی کە جێی داخە کەمی بەفرەکەیە یەکەم دووەم نەبوونی پێداویستی تایبەتە بە مەشق و ڕاهێنان و بە بوونی کۆمەڵێ پێداویستی تایبەت بە بتوڵەکان. بەڵێ. ڕێنماییەکان چۆن بە گەشتیاران یاخود بە بەشداربووانی فێستیڤاڵەکەتان ئەگەیەنن کە ساڵانە دەیان بەشداربووتان هەیە لە سەرجەم شارۆچکەکانی سنووری پارێزگای سلێمانی ڕوو لەم سەنتەرە ئەکەن بۆ ئەوەی کاتێکی خۆش بەسەر بەن هەروەها بتوانن لە داهاتوودا لە هەر شوێنێکی تری کوردستان خلیسکانی سەر بەفر ئەنجام بدەن. ئامانجی ئێمە لە کاتی بەفربارینە دروستکردنی ئەم ڤیستیڤاڵانە دڵخۆشکردنی گەشتیاران و کەسانی کە سەردانمان ئەکەن. ئێمە ئەو پەڕی توانامانەوە لە ستافی ڕاهێنەران و مامۆستایان و و یارزانەکان پێمان خۆشە بە ئەو پەڕی یعنی جوانی و باشیەوە خزمەتی گەشتیاران بکەین. کۆمەڵە ڕێنمایی سەرەتایی هەیە بۆ کەسانەی کە خولیای ئەم وەرشەن کە تاقی بکەنەوە، ئێمە بێ بەرامبەر ئەم بسکێتانەی کە بۆمان دابین کراوە ئەیخەینە خزمەتی هاوڵاتیان و گەشتیاران کە بتوانن سوودی لێ وەرگرن. کۆمەڵێ ڕێنمایی سەرەتایی هەیە. ئەو ڕێنماییانە چین کە پێویستە هەموو بەشداربوویەک بیزانێت بۆ ئەوەی لە پێکانی قورس دوور بێت، بۆ ئەوەی بتوانێت کاتێک خلیسکانەکە بە شێوەیەکی باش سوود لە شوێنەکە وەربگرێت و هەروەها خلیسکانی خۆشی ئەنجام بدات؟ کۆمەڵێ جوڵەی هونەری تیایە وەرشەکە، بەڵام ئەوەی کە سەرەتایی بێ بۆ کەسانەی کە یەکەم جارێتی، ئێمە کۆمەڵێ ڕێنمایی سەرەتاییمان هەیە و ئاشنایان ئەکەین بە جۆری ڕیازەکە و ناساندنێکی ڕیازەکەیان پێ ئەکەین و ئەو کەلوپەل و پێداویستیانەی کە گرنگە تۆ بەشداربوویەک پێت بێ لە بوونی دەستکێش و کڵاو و جلوبەرگی تایبەت بە خلیسکێنەی سەر بەفر و و جووتێک پێڵاو و سکێتەکان و ئەگەر دوو گۆچانیش بۆ هاوسەنگی و یاریەکە بێت. چۆن بەشداربوو بتوانێت هاوسەنگی خۆی ڕابگرێت، هەروەها بە دوور بێت لە کەوتن یاخود ئەگەر لە حاڵەتێکا کەوت جارێکی تر بتوانێت هەستێتەوە و بەردەوام بێت لە خلیسکانی سەر بەفر. وەکو ئەزانی شێوازی دروستکردنی ئەم سکێتانە قیاسی تایبەتی خۆی هەیە، ئەو کەسەی کە ئێمە بانگی ئەکەین پێداویستیەکانی نێ بە پێی باڵا و قیاسی پێی پێڵاوی بۆ جیاکەین و سکێتەکانی کە ئەمانە هەمووی هەرێک لەمانە قیاسی لەسەرە بۆ گونجاندن لەگەڵ جسمی ئەو کەسەیە بتوانێت هاوسەنگی خۆی ڕاگرێ. بوونی ئەم سکێتە وەکو ئەزانن پێشەوەی نوکێکی تیژیە، ئێمە زۆر جار ڕێنماییەکەین لەو کاتێک کە هاوسەنگی خۆت لەدەست ئەدەی خۆخستنەکەت یا بەلای ڕاست یا بەلای چەپا بێ بۆ ئەوەی بەدوور بی لە هەر پێکانێکی قورس. کەوتنەکەش زۆر ئاسایە خۆتان ئەزانن بەفر بەو شێوازە ڕەق نابێت کە بێتە هۆی ئازار گەیاندن، ئاسایشە زۆر کەس ئەوانەی کە تازە سەرەتایانە ئەکەون. شێواز و ڕێنمایی هەڵسانەوەیان ئەکەین بۆی دیسانەوە دەست پێکەن و هەڵسەنگی خۆیان ڕاگرن، ئەو جوڵە هونەریانەیان فێرەکەین کە بتوانن تەوازنەی خۆیان ڕاگرن لە بوونی هەر بەرهەڵستێکە یەتە بەردەمی. بەڵێ. ئێوە ڕێنماییتان بە بەشداربووان داوە کە پێویستە جلوبەرگی تایبەت بە خلیسکانی سەر بەفر بپۆشن یاخود بە هەر جلوبەرگێک بێ ئەتوانن بەشدار بن؟ بە هەر جلوبەرگێکۆ بێ ئەتوانن. ڕاستەکەی ئێستا ئەم جلوبەرگەی من لە بەرمایە تایبەت بەو خلیسکێنەیە و لەمەش تایبەتتر هەیە، بەڵام ئەو کەسانەی کە یەنێرە وەکو ئەزانن ژمارەیان زۆر زۆرە، بە تایبەتی خوێندکاران کە سەردانمان ئەکەن 100 بەرەو سەرن. ئێمە 36 جووت پێڵاو و جلوبەرگمان لایە کە ئەتوانین تەنها ئەونە خزمەتی بکەین، بۆیە تەنها ئەونەی کە سەرەتایی ئەو کەسە بتوانێت چێژی لێ وەرگرێ بوونی سکێت و پێڵاوە. لە ساڵانی ڕابردوو ڕاهێنەرێکی ئیسپانی لە کوردستان بوونی هەبوو لە چەند شوێنێکی کوردستان خولی ڕاهێنەری وتۆتەوە، هەروەها لە زانکۆی سلێمانیش چەندین خوێندکاری ڕاهێناوە لەسەر ئەوەی کە چۆن بتوانن سوودیان هەبێت لە داهاتوو خوێندکارانی تر فێری خلیسکانی سەر بەفر بکەن. ئێوە تا چەند سوودتان لەو ڕاهێنەرە وەرگرت کە لە کوردستان بوو؟ من خۆم ئەو کاتەی کە ئەو سەردانی ئێرەی کرد، من خۆم دانیشتووی شاری پێنجوێنم، بەڵام من ئەو کاتە لە خوێندن بووم لە زانکۆ، بەڵام ئەو هاوڕێیانەم، ئەو مامۆستا بەڕێزانە، ئەو ڕاهێنەرانە کە بەشدار بوون کە خولەکەیان بینیبوو زۆر زۆر سوودیان لێوە بینیبوو لە ڕاهێنانەکانیان. بەڵێ زۆر سوپاس، هیوادارین دوای ئەم گفتوگۆیە تۆزێک فێری خلیسکانی سەر بەفرمان بکەیت و لە ساڵانی داهاتووش بە هەمان شێوە بەر لە ڕێکخستنی ئەم فێستیڤاڵە خولێکی خلیسکان بکەنەوە بۆ ئەوەی بەشداربووان بتوانن لەو ڕۆژانی فیستیڤاڵ بە شێوەیەکی باش و زانستی خلیسکانی سەر بەفر بکەن. ئێمە تموحمان زیاترە وەکو چۆن وڵاتان گەنجان حەزیان بە بوونی ئەم وەرشانەیە ئێمەش حەزەکەین گەنجانی خۆمان لەبری ئەوەی مەشغوڵی کۆمەڵێ ئیشی بکە بن پێمان خۆش بوو ئێمە کۆیان بکەین لە چواردەی وەرچە کە خەڵکێکی زۆر بە تامەزرۆیە پەیوەندیمان پێوەکەن لە بوونی خێ بەس خۆتان ئەزانن ئەم شوێنە پێویستی بە چاکردن هەیە جیازی تایبەتمان هەیە لە کوتینەوەی بەفرەکە بۆ ئەوەی ئێستا وەکو ئەبینین بەفرەکە تێکچوونێکی تۆپەڵ تۆپەڵە بێ پێویستمان بەوەیە هاوکارمان بن ئێمەش توانین بە جوانترین شێوە خزمەتی هاوڵاتیان و گەشتیاران بکەین بتوانین شوێنیان بۆ دابین کەین لە ئێستەکانی ئەم زەوی کە بینین تەرخان کراوە لەلایەن بەڕێز لاوری شێخجەنگی کە پێشتر ئێمە زەویەکەش بەدەست خەڵکەوە بوو ئێمە نەمانەتوانی بە هۆسی خۆمان تەسەروفی پێ بکەین ئەوەی لە خەیاڵمانە، لە ئامانجمانە ئێمە پێشکەشی هاوڵاتیانین. ئێستا ئەگەر بتوانرێ ئێرە تەلەفریکی بۆ دابنرێ، بینای تایبەتی بێ لێبێ، ئێمە ئەتوانین زیاتر پرەو بەم وەرشە بەین. کاک سەرخێر خۆت خەڵکی شارۆچکەی پێنجوێنی و و ساڵانەش لە زانکۆی سلێمانی سەرپەرشتیاری ئەو گروپانە ئەکەی کە لە. فێستیڤاڵی سپی بەشدار دەبن. چۆن دەتوانن ئەو گروپانە ڕێک بخەن و لەم فێستیڤاڵە بەشدار بن؟ بۆ هەوڵتان نەداوە بە چالاکی یاخود بە نمایشێک لەگەڵ پەیوەند دروستکردنی پەیوەندی لەگەڵ کۆلێژی پەروەردەی وەرزش بەشداری ئەم فێستیڤاڵە بکەن؟ بەڵێ، دیارە ئەم وەرزشە چەند ساڵێکە لە شاری پێنجوێن دەکرێت لەلایەن کۆمەڵێک مامۆستای بەڕێزەوە سەرپەرشتی دەکرێت. ئێمەش ساڵانە خۆم خوێندکاری زانکۆی سلێمانی و نوێنەری گشتی بەشی بەشەکەی خۆمم بەشی ئامار و زانیاری لە ڕێی کۆنتاکتم لە ڕێی مامۆستایان و سەرپەرشتیارانی یاریەکەوە ساڵانە کۆمەڵێک ئەو گروپانەی کە حەزیان بە یاریەکەیە کۆنتاکتیان بۆ دروست دەکەم و ئەیاننێرم بۆم یاریە بۆ ئەم ساڵیش وەک بەشەکەی خۆمان بەشی ئامار و زانیاری هەستاین بە ڕێکخستنی گەشتە بۆ ئێرە. هەستاین بە ڕێکخستنی ئەم گەشتە بۆ ئێرە کە ژمارەمان 60 خوێندکار بوو بۆ بەشداریکردن لەم یاریە و کە بەسەر بردنی کاتێکی خۆش هەمیش وەرزشیەکە و کە لە جیهاندا بوونی هەیە لێرەش چەند ساڵێکە کراوەتەوە بە نیسبەت ئەوەی کە وەکو چۆن ئەڵێیت کۆنتاکت لەگەڵ. دروستکردنی پەیوەندیەک تاکو بتوانن ئێوە گروپێکی ڕاهێنراو دروست بکەن لە زانکۆ ساڵانە بە شێوەیەکی نمایشی جوانتر بەشداری بکەن. بەڵێ دیارە لە زانکۆ چونکە خوێندکار زیاتر بە دەرس و دەوامەوە خەریک دەبێت ئەم شوێنەش لەناو سەنتەری سلێمانیەوە دوورە هەم هەموو کاتێک تۆ ناتوانانی سەردانی ئێرە بکەیت ئەم فینەش ساڵانە ئەو هەفتەیەک دوو هەفتە بەردەوامە چونکە هەموو کاتێک بەفر بەشی ئەو نابارێ لەبەرەوە ڕێکخستنی ئەوەی کە گروپێکی ڕێکخراو بە نیزام کە بتوانن ئەو وەرزشە بە باشی ئەنجام بدەن تۆزێ قورسەوە هەمیش لە لایەن زانکۆوە ئەو هینە نادرێ ئەو ئیجازە و مۆڵەتە نادرێ بۆی کە تۆ بە سەر بە حوڕی خۆت هەموو کاتێک بتوێ بێی بۆ ئێرە. بەڵێ هەماهەنگیتان لەگەڵ ڕێکخەرانی فێستیڤاڵەکەیە بۆی بەر لە دەستپێکردنی فێستیڤاڵ یاخود کاتێک خوێندکارەکان سەردانی فێستیڤاڵەکە ئەکەن زانیاریان لەسەرەوە بێت چۆن بتوانن لەسەر بەفر بخلیسکێن یاخود چۆن بتوان خۆشی لەو کەشی ئەم فێستیڤاڵە وەربگرن؟ بەڵێ لێرە پێداویستیەکانی تایبەت بە یاریەکە دابین کراوە. ئەو کۆمەڵێک مامۆستا هەن لێرە کە سەرپەرشتی یاریەکە ئەکەن ڕێنمایان دەن بۆ گەشتیار و خوێندکارانی کە دێنە ئێرە و پێیان ڕێنمایان پێ دەدرێت کە چۆن یاریەکە بکەن و وەرزشەکە بکەن. بەڵێ ئێوە لە زانکۆ هاوکاریتان ئەکەن بۆ ئەوەی بتوانن لەو فێستیڤاڵە بەشدار بن یاخود هەر خۆتان وەکو گروپێک گەشتەکە ڕێکەخەن؟ بەداخەوە ئەوە هیچ ئینەک پاڵپشتێکی ئێمە ناکرێت تەنها خوێندکارەکان خۆیان ئێمە خۆمان نوێنەر و خوێندکارەکان ئەم گەشتانە ڕێگەخەین یانی وەکو لایەنی ئیداری و بەش و ڕاگرایەتی کۆلێجەکان هاوکاری ناکرێن نەخێر. بینەر تۆ وەکو خۆت ئاماژەت بۆ کرد بەر لە دیدارەکە یەکەم جارتە بەشداری لە فێستیڤاڵی سپی ئەکەیت با بزانین چەند کەوتویت توانیوتە چەند مەترێک لەسەر بەفر خلیسکێنە بکەیت و هەروەها چێژی لێ وەربگریت؟ ڕاستەکەی چەند مەترێک ئەڕۆشتم بەڵام ڕێژەی کەوتنەکەم زۆر زۆر بوو و بەڵام چێژێکی تایبەتی خۆی هەیە ئەو چەند جار کەوتویت؟ ژماردووتە چەند جار؟ وەڵای نەمبژاردووە بەڵام زۆر زۆر کەوتم. بەڵێ. بەر لەوەی ئێوە بەشداری لەم فێستیڤاڵە بکەن ڕێنماییتان وەرگرتووە یاخود توانیوتانە خۆتان بە شێوەیەکی چۆن ئەڵێی تیۆری ڕابێنی لەسەرەوەی چۆن هەنگاوەنێی چۆن دەتوانیت خلیسکێنە بکەیت تاکو دووچاری کەوتن و ڕووداوی نەخوازراویش نەبیتەوە. ڕاستەکەی کە هاتین ئێمە ڕێنماییمان وەرگرت، بەڵام بە حوکمی ئەوەی کە یەکەم جارمانە بەشداری بکەین لەم یارییە، پەلەمان کردووە و حەزمان بۆ یارییەکە، یەکسەر خۆمان هەڵدایە ناو یارییەکەوە. بەشداری کردن لەم فێستیڤاڵە تەنها وەکو حەز و خولیایەک بووە، ئەوەی کە لە ڕێگەی تیڤییەکانەوە بینیوتە، خلیسکانی سەر بەفر چێژێکی تریە لەگەڵ وەرزشەکانی تر، یاخود دروستکردنی ئەو گروپانەیە کە ساڵانە لە زانکۆی سلێمانییەوە لە فێستیڤاڵەکە بەشدارەبن. وەڵاهی و هەم خولیای تیایە و هەم ئەو هینەشی تیایە ئەو ڕێژەی تیایە کە وەکو گروپ گروپی زانکۆ بەشداریمان کردووە. ئەگەر ئەمە ببێتە سەنتەرێکی بەردەوام هەبێت لە شارۆچکەی پێنجوێن پێت وایە زیاتر ئاماد خەڵک ئامادە ئەبێت هەروە ئێوە وەکو خوێندکارانی زانکۆ دەتوانن زیاتر بەشداری بکەن یاخود بەر لە فێستیڤاڵەکە سەردانی بکەن بۆ ئەوەی مەشقی لەسەر بکەن و لە کاتی فیستیڤاڵەکەش نمایشی جوان ئەنجام بدەن. بە تەکید ئەگەر پەرە بدرێ بەم یاریە بەڕاستی یانی کارێکی ناوازەیە و دەگمەنە لە کوردستانا ئەم یاریە و بە تایبەتی ئەگەر چۆنەڵێی پەرەی پێ بدرێ بەم یاریە بۆ شاری پێنجوێن و مەنتقەی پارێزگای پێنجوێن زۆر زۆر ئیشێکی جوان و ئەوەیە. لەگەڵ خوێندکارانی هاوڕێت تا چەند چێژتان لەم فێستیڤاڵە وەرگرتووە، هەروەها داواکاری چییە بۆ ڕێکخەران تاکوو بتوانن بە شێوەیەکی جیاوازتر لە ساڵانی داهاتوو ئەم فێستیڤاڵە ڕێکبخەن؟ بەڕاستی چێژێکی زۆر زۆر تایبەتیە کە لەگەڵ هاوڕێیانی جامیعە هاتوین بۆ ئەم فیستیڤاڵی سەربەفرە و من وەکو خۆم کە نوێنەرم یانی ئەم گەشتەم بۆ قوتابیەکان ڕێکخستووە داواکارم لە نوێنەرەکانی تر کە ئەم گەشتە بۆ قوتابیەکانیان ڕێبخەن بەڕاستی چێژێکی تایبەتی هەیە. باست لەوە کرد نوێنەری هیچ ئاستەنگێک هاتووەتە بەردەمتان تاکو گەیشتوونەتە شوێنی فێستیڤاڵەکە؟ هیچ ئاستەنگی تیا نەبوو. شانیا خان بەشداری کردن لەم فێستیڤاڵە لای ئێوە چی ئەگەیەنێت؟ ئێوە بەر لەوەی لە فێستیڤاڵەکە بەشدار بن تا چەند ڕێنماییتان وەرگرتووە و یاخود تەنها هاتوونەتە ئێرە و یەکسەر بەشداریتان لە فێستیڤاڵەکە کردووە کەوتوون و وەستاونەتەوە کاتان بینم بەشێکی زۆرتان تەنها ئەکەوێت ئەوەنەی لەسەر عەرز کەوتووە نە نەیتوانیوە لەسەر بەفرەکە بخلیسکێت یاخود چێژ لە کەشەکە وەربگرێت. بەڵێ ئێمە سەرەتا وەک خوێندکارانی زانکۆی سلێمانی هاتووین بۆ گەشتێک بۆ پێنجوێن وەڵا لە ڕاستیا خۆی خۆشە ئەوە بە گروپات بیت ئەم یاریە بەڵام بەس ئەوەی هەیە بێت پێداویستی تایبەتی هەبێت چ لە ڕووی جلەوە بێت لە ڕووی پێڵاوە بێت بۆی هەم لەبەر سەلامەتی کەسەکە و هەم یاریەکەش باشتر بکرێت چونکە ئەگەر ڕێنماییشت نەبێت ئەوەنەی ئەکەویت ناتوانیت یاریەکە بکەیت. یاریەکە ئەوەی ئەتان بینین ئێوە هەمووتان بە جلوبەرگی تایبەت نەهاتوون بە جلوبەرگی تایبەت بە خلیسکانی سەر بەفر تەنها بە جلوبەرگێکی ئاسایی هاتوون و بەشداربن ئێوە بەر لەم بەشداری کردنتان پێتان ڕانەگەیەندراوە کە ئەم وەرزشە پێویستی بە جلوبەرگی تایبەت هەیە، پێویستی بە پێڵاوی تایبەت هەیە یاخود ئەو گۆچانانەی کە بەدەستەوە بێ بۆ ئەوەی بتوانی کۆنتڕۆڵی خۆت بکەی لەسەر بەفر؟ نەوەڵا هەر ئەوەنەی کە سەرەتا هاتین ئەو پێڵاوە و ئەو شتە تایبەتیانەی کە وەرمان گرت ئەو پێمان وترا کە چۆن یەیتە خوارەوە چۆن ئەڕۆی ئەگینا هیچ جل و شت نا. ئەم وەرزشە لە زۆرێک لە وڵاتانی جیهان گرنگییەکی تایبەتی پێئەدرێت، هەم لە ڕووی ئەوەی کە بۆ پێشبڕکێ ڕەسمییەکان یاخود بۆ ئەوەی گەشتیار ڕوو لە وڵاتە ئەکات دەبێتە سەنتەرێک بۆ بۆ چێژ وەرگرتن بۆ خۆشی کات بەسەربردنێکی خۆش پێت وایە ئەم سەنتەرە بکرێتە بەردەوام بێت یان بەردەوام هەبێت و خوێندکارانی زانکۆ خەڵکی ئاسایی ڕووی لێ بکات هەم فێری یاریەکە بێت هەروەها لەگەڵ هەم ئەوەشا بتوانێت وەکو یاریزانێکیش بەشداری لە پێشبڕکێکان بکات. خۆی یاریەکی زۆر زۆر خۆشە ئەگەر لێشی بزانی خۆشترە بەس سەرەتا کە نەشی زانی چێژی خۆی هەیە کە ئەکەویت هەڵەسیتەوە بەڵام بەس بکرێتە شتێک کە ڕاهێنان لەسەر بکرێت و بەرەو پێش بچێت باشترە بێ بە پێشبڕکێکی ساڵانەش ئەوە شتێکی باشە. ئێوە ئەوەندەی چێژتان لە کەوتنەکە وەرگرتووە لە خلیسکانەکە وەرنەگرتووە؟ ئای ئەروەڵا ئەوەنەی کەوتین نەمانتوانی یاریەکە بکەین چونکە یەکەم جارمان بوو. بەڵێ کەشی فێستیڤاڵەکەتان بینی کە چەند ڕۆژێک بەردەوام بێ بڕیارتان داوە لە ساڵانی داهاتوش بەشدار بن بەس ئەم جارە بەبێ ئەوەی کەوتن خۆتان ڕابێن و زیاتر وەرزشەکە بکەن. ئەگەر ڕابێی لەسەری و بتوانی بیکەی یاریەکی زۆر زۆر خۆشە چێژێکی خۆش. هەوڵەدەن بۆ ساڵانی داهاتوو خۆتان ڕابێنن یا. وەڵای چونکە ئاخر ساڵمانە گەر ڕێک کەوینەوە بە گروپات ئەتوانین بێینەوە. مامۆستا مەریوان بزانین بیرۆکەی دروستکردنی ئەم سەنتەر و فێستیڤاڵە بۆ کەی ئەگەڕێتەوە، هەروە ئامانجتان لە ڕێکخستنی ئەم فێستیڤاڵە چییە؟ سەرەتا بەخێرهاتنتان ئەکەم. سوپاس. سەرەتای هێنانی ئەم یاری خلیسکێنە بۆ سنووری قەزای پێنجوێن، تیمێکی ئیسپانی بوون کە سەرەتا هاتوونتە جامیعەی سلێمانی بەشی کۆلێژی پەروەردەی وەرزش کە ئەو کاتە دکتۆر عەلی عەمیدی کولیەکە بووە. ئەم ستافە هەستاون بە پشکنینی چەند ناوچەیەک، پێنجوێن یەکێک بووە لەو ناوچانە و و لەگەڵ هاتنیان بۆ ئێرە ئەو ستافە کە یەکێک لە ڕاهێنەرە زۆر بەناوبانگەکان کە لەگەڵیان بووە مستەر ئیگۆر بوو کاتێک کە هاتوونەتە ئێرە ئەم ناوچەیە زۆر بەلاوە گونجاو بووە و دوو ساڵ لەسەر یەک وەکو تێستێک هاتوونەتە ئێرە لە پاشەوە چەند ئامێرێکیان هێنا لێرە لە سەنتەری پەرەپێدانی گەنجان دایان ناو هەوڵیان دا پەرەی پێ بدەن. ئەو سەردەمە من لە جامیعە بووم. لە پاشیەوە کە من هاتمەوە ئێرە و بەڕێز مامۆستا زانیار، مامۆستا پشتیوان ئەم دوو ڕاهێنەرە سەرپەرشتیاریان کرد و پاشان منیش هاتمەوە بە سێ نەفەری هاوکاریمان کرد و پەرەمان پێدا بە چەند ئامێرێکی کەم سەرەتا دەستمان پێ کرد. ساڵانە وەکوو تێستێک وەکوو فیستیڤاڵێک فیستیڤاڵ نەبوو بەڵام چالاکیەکی بچووکمان پێ ئەنجامدا تەنها لەو ناوچانەی کە هەبوون ترسی مین و تەقەمەنی نەبوو ئەچووین. فێستیڤاڵی ئەمساڵ وەکو ڕاتان گەیاندووە هەفتەیەک ئەخایەنێت، ئەم هەفتەیە پلانتان چۆن داڕشتووە، بە چ شێوازێک هەفتە فێستیڤاڵەکە بەڕێوە ئەبەن، ئەو داوەتنامەی کە ناردووتانە بۆ چ شوێنێکە، ئێوە ڕۆژانە پێشوازی لە بەشداربووان و میوانان ئەکەن؟ ئێمە ڤیستیڤاڵی ئەمساڵمان کە بە سپۆنسەری ڕێکخراوی مامە ئێمە هەوڵەدەین ئەو کاتانەی کە تەوزیعمان کرد لە ماوەی ئەو هەفتەیە سەر لە بەیانی کاتەکان سەر لە بەیانیانمان ئەمە بۆ زانکۆ و پەیمانگاکانە کە هەرەمویان کاتیان بۆ دیاری کراوە ڕۆژ بە ڕۆژ یەکەم ڕۆژ ئاماری سلێمانی کۆلێژی ئامار مەرحەلە چوارەکانیان و بۆ سبەینێ کۆلێژی پەروەردەی وەرزش دێ بۆ بۆ ڕۆژی هەینی زانکۆی ئەمریکی و بەشی یاسای زانکۆی سلێمانی دێن و بۆ ڕۆژی شەممە مەکتەبی جونیۆر دێت و دوانیۆڕەکان دوانیۆڕانەکەشی بۆ خەڵکی پێنجوێن و ئەو کەسانەی کە بەبێ پەیوەندی کردن هاتوون بە خێزانی هاتوون یاخود بە لەگەڵ کۆمەڵی برادر هاتوون تێرە ئێمە دوانیۆڕوانەکان لە خزمەتی وان هاتین. خۆت شارەزاتری لە یاریەکە، ئەم یاریە پێویستی بە کۆمەڵێ مەرج و ڕێنمایی تایبەت هەیە هەم لە ڕووی شێوازی بەفربارین و لە ڕووی ژینگەی شوێنەکە کە دیاری ئەکرێت بۆی خلیسکانی لەسەر بکرێت تا چەند ئێوە لەو هەفتەیە ڕەچاوی ئەم کەش و هەوا و شێوازی خلیسکان و هەروەها ئامادەبوونی میوانتان کردووە؟ ئێمە ساڵانە کە بەفر دەبارێ بەفرەکە پێویستە لە 30 سانتیم 20 سانتیم بۆ 30 سانتیم بەرەو سەرەوە بێت بەفرێکی وشک بێ یعنی بەفرەکە زۆر بەفری ئەوە نەبێ زوو بتوێتەوە ئێمە کە گەیشتینە ئەو قەناعەتی بەفرەکە بەو شێوەیە و بە کەڵکی چالاکیەکەمان دێ ئێمە سەر ڤیستیڤاڵ ڕاگەین و کە یەک هەفتە خایەنە پێڵن هەفتەی سپی ئێمە هەوڵمان داوە ئەو کەسانەی کە بەشداری ئەبن هەموو ڤیستیڤاڵێک سەرەتا بە ئەنجامدانی چالاکی لەلایەن یاریزانەکانی خۆمانەوە ئەنجام ئەدەین و لە دوای ئەمان بۆ گەشتیاران و بۆ ئەو فێرخوازانەی کە حەزیان بەو چالاکیە هەیە و ئەو کەسەشی کە دێتە لای ئێمە و بێ بە یاریزان یا ئێمە وەری ئەگرین وەکو ئەندامێک لە تیمەکەمان ئەبێ کەسێک بێت گەنج بێت حەزی بۆ شتەکەش هەبێت. خۆشەویستی بۆ بۆ یاریەکە ئەبێ ئەگەر خۆشەویستی نەبێ ڕەنگە بێت لەگەڵمان دوو ڕۆژ سێ ڕۆژ چەند کاتێک بەردەوام بێ و ئەڕوات. بەڵێ کەلوپەلی پێویستان لەبەردەستە بۆ ئەوەی پێشوازی لەو ژمارە زۆرەی میوانانە بکەن بتوانن بە کەلوپەلی تایبەتەوە بەشداری لە فێستیڤاڵەکە بکەن؟ ئێمە لە ساڵانی پێشووترا چەند ئامێرێکمان هەبوو کۆن بوون. بەڵێ. بەڕێز هێرۆخان هەستا بە کڕینی 73 جووت لە منداهی لەوی منداڵان و بۆ گەورەش 73 جووت سکێت و پێڵاوی بۆ کڕیون بە گۆچانەوە. بەڵام ئیتر ئەمە ساڵانە لێی ئەشکێت. لێی خراپ ئەبێت. ناشخرێتەوە جێگەی؟ ناشخرێتەوە جێگەی لەبەرئەوەی هیچ شتێکمان نیە بیکەینەوە جێگەی لەبەرئەوەی ئەم ئیشەی کە ئێمە ئەیکەین بێ بەرامبەرە تەنها و تەنها خزمەت کردن و دەرخستنی سیمایەکی جوانی ئەم شارەیە بە ڕووی گەشتیاراندا ئێستا لە نزیکی 45 جووتێکمان ماوە لە منداڵان و گەورە 45 جووتێکمان ماوە بەم ڕێژە کەمەش ئێمە هەوڵمان داوە زۆرترین گەشتیار دڵی ڕازی بکەین و کاتێکی خۆشمان لەگەڵ بەسەر بەرن. ئێوە وەکو یانەی پێنجوێن بۆ هەوڵ نادەن سەنتەرێکی بەردەوامتان هەبێت یاخود تیپێکی بەردەوامتان هەبێت، ئێستا خۆتەزانی گرنگیەکی زۆر بە یاریەکانی خلیسکانی سەر بەفر و سەر سەهۆڵ ئەدرێ، تەنانەت لە ئۆڵۆمپیادیش بەشێکی سەرەکیە کە چەندین میدالی ئاڵتونی لەسەرە. ئێمە گرنگیمان پێدا وەکو یانەی وەرزشی پێنجوێنیش تیمێکمان هەیە و چەندین چالاکیش بەشداریمان کردوە لە فیستیڤاڵی کۆڕەک بەشداریمان کردوە لە چۆمان لە فیستیڤاڵی پرژە بەشداریمان کردوە لە هەردووکی ئەنجامی زۆر باشمان هێناوە و یەکیان پێشبڕکێش بۆ پلەی یەکەممان بەدەستهێناوە لە جۆری سکێتی خۆمان کە ئەمە چەند ستافی دەرەوەی وڵاتیش بەشداری تیا کردوە نێودەوڵەتی بوو فیستیڤاڵێکی نێودەوڵەتی بووە کە تیمی پێنجوێن ئێمە توانیوانە بە شانازیەوە بەم ئامێرەکەمانەی خۆمان و بۆ فێرخوازانەی کە لە بەردەستی خۆمانە لە ئاستی سکێتی خۆمان پلەی یەکەم بەدەست بێنین. لە ڕووی داراییشەوە ڕەنگە سوودێکی زیاتر بە یانەی پێنجوێن بگەیەنێت بەوەی کە ئەگەر سەنتەرێکی بەردەوامتان هەبێت لە بەرامبەر بڕە پارەیەکی کەم بەشداربووان ئامادەبن لە سەنتەرەکەتان ئەوکاتە دەتوانن خزمەتی زیاتر دەتوانن یاریزانی باشتر پێبگەیەنن و تەنانەت لە پاڵاوتە نێودەوڵەتیەکانیش بەشدار بن. ئەگەر بەرچاو ڕوون بێت لەلاتان ئەگەر تەسویرێکی ناوچەکەی ئێمە بکەن ئێمە هیچ خزمەتگوزاریەکمان نیە بەڕووی گەشتیاراندا ئەگەر خزمەتگوزاریەک و بینایەکمان هەبێت سەنتەرێکمان هەبێت لایەنی پەیوەندیدار وەکو حکوومەت هەتا ئێستا نەهاتووە بڵێ ئێوە یاری خلیسکێ ناکەن شتێکی جیاواز دەکەن لەم سنوورە با هاوکارتان بین بەڵام ئێمە وەکو حیزب ئەم زەویەی کە ئێستا ئێمە لەسەری وەستاوین لە ساڵانی پێشوە کشتوکاڵ بووە هەر ساڵێک کە بکرایە بە کشتوکاڵ کێشەی بۆ ئێوە دروست دەکرد. ئەبوایە ئێمە چالاکیمان لەسەر ئەنجام نەدایە و بگەڕاینایە بەسەر بە شوێنێک کە کشتوکاڵ نەبوایە. زۆر سوپاس بەڕێز شێخ لاوڕ ئەکەین کاتێک کە هات سەردانی کردین ئێمە پێمان وت مان ئەم شوێنە هەیە ئێمە یاری خلیسکێنەی تیا ئەنجام ئەدەین لە وەرزی زستاندا بە خۆشحاڵیەوە زەویەکانی بۆ دابین کردین. بەڵام ئەمە بەشێکی گرنگی ئێمەی چارەسەر کرد. گرنگتر کە لەوە ئەوەیە کە ئێمە سەنتەرەکەمان ڕاستەوخۆ لێرا بێ، ئێمە ڕۆژانە بێ. ئەو سکێت و پێڵاوانەی کە لێرە هەیە لە سەنتەرەوە باری بکەین بیهێنین ئێرە ئێوارە بیبەینەوە. و ئەو گەشتیارەشی کە دێ لێرە شتێکی ئەوتۆ نییە. لەسەر ئێوە بۆ ئەوەی ئەم فێستیڤاڵە ڕێکەخەن ئەو ڕێنمایانەی کە پێویستە گەشتیار یاخود بەشداربوو بیزانێت بێگومان ئەمە یارییەکی تایبەتە وەکو یاریەکانی تر نییە هەر کەسێک بێوێ بێ ئەنجامی بدات بەڵکو ئەبێت کۆمەڵی ڕێنمایی کۆمەڵی مەشق ئەنجام بدات ئینجا دەتوانێت بێ لەسەر بەفر خلیچکان بکات ئێوە تا چەند سوودتان لەو یاریزانانی خۆتان وەرگرتووە بۆ ئەوەی ببنە بەشێک لەو فێستیڤاڵە و ڕێنمایی بەشداربووان بکەن؟ ئەمە لە کاتی ئەنجامدانی فیستیڤاڵەکانە بەر لەوەی کە فێرخواز یا ئەو کەسەی ئارەزوومەندی ئەم یارییە داخل بێ لێرە بۆ خۆمان وەکوو ڕاهێنەرەکان ئەگەر ئامادە بین لێرە بتوانین بەشێکی زۆری مەهارەکان و جووڵەکانیان بۆ ڕوونەکەینەوە بۆ ئەو گەشتیارانەی کە حەز بەم وەرزشە ئەکەن ئەوە ئەگەر خۆشمان سەرقاڵ بین یا گەشتیارێکی زۆری لێ بێ هەر یەک لە یاریزانەکانمان ئێمەیە لێرە بۆ خۆی ڕێنمایی کەسەکان ئەکات و لەگەڵیان نابێت و ئەونەش بتوانێت هەتاوەکو ئەکەوێتە ئەوەی بتوانێت چالاکیەکانی ئەنجام بدا بتوانێت جوڵەکە ئەنجام بە یاریزانێکی ئێمە هاوکاری بێت. ساڵانی ڕابردوو خولێک لە ئیسپانیا کرایەوە بۆ پێگەیاندنی کۆمەڵێ ڕاهێنەر، تا چەند سوودتان لەو خولە بینی؟ تا چەند توانیتان یاریزان و ئەندامان و کەسانی تایبەت بە سەنتەرەکە لەو خولە بەشداری پێ بکەن بۆی ببێتە بنەمایەک لە داهاتوودا ئێوە هەم لە ڕووی ئەوەی کە یاریزانی ئاست بەرز پێ بگەیەنن و لە هەمان کاتیشدا ببێتە سەنتەرێک بۆ پێگەیاندنی ڕاهێنەری تر. ئەسڵی ئەم هەفتەی سپیە، ئەم ڤیستیڤاڵە کە ئەنجامیدەین یەکێکە لە بەرهەمەکانی ئەو خولەی کە لە ئیسپانیا بوو. بەڵێ. خولی ئیسپانیا من وەکو خۆم بەشداریم تێدا نەکردووە، هەریەک لە بەڕێز مامۆستا زانیار و بەڕێز مامۆستا پشتیوان کە دوو ڕاهێنەری زۆر باشن و بەڕێز کاک خالید لێپرسراوی سەنتەرەکە بەشداریان کردووە لەو خولەی کە لە ئیسپانیا کراوەتەوە. ڕەنگە من زۆر شارەزایی خولەکەی نەبم لێ، بەڵام ئەوەی کە ئێستا ئەیبینین لێرە ئێمە ئەنجامی ئەدەین بەرهەمی ئەو خولەیە کە بەڕێزیان بینیویانە. ئەو شتانەی کە ئێمە وەرمان گرتووە هەفتەی سپی و ئەنجامدانی ئەو جوڵە و چالاکیانە لە ڕێی بەڕێزیانەوە لەو خولە هێناویانتەوە کوردستان و لێرە ئێمە ئێستا ئەتوانین پەرەی پێ بەین و شتی جوانتر شتی باشتر پێشکەش بکەین و لەسەر ئەزموونی ئەوانەوە ئیمە ئیشێکی زیاتر بکەین. پلانتان بۆ ساڵانی داهاتوو چییە؟ بە هەوڵ دەدەن چی بکەن تاکو بتوانن لە ڕێگەی ئەم سەنتەرە، لە ڕێگەی ئەم فێستیڤاڵە گەشەی زیاتر بە یارییەکە بدەن و هەروەها بەشداریتان لە چالاکییەکانی تر هەبێت؟ کاک یادگار گیان من خۆشحاڵیەوە حەزەکەم ئەم قسەیە بکەم. بەڵێ. لە لایەن کەناڵەکانی کەناڵەکەی بەڕێزتانەوە. ئێمە پلان هەیە بەس جێبەجێکردن نییە، ڕەنگە لە ساڵی 2000 کەواتە دەتوانین بڵێین داواکاریت بۆ بەرپرسان چییە بۆ ئەوەی ئاوڕێک لەم وەرزشە بدەن و هەروەها ببێتە یەکێک لەو وەرزشانەی کە گرنگی زیاتری پێ بدرێت لە ئۆڵۆمپیاد بوونی هەیە، هەروەها چەندین چالاکی نێودەوڵەتیش هەیە و دەتواندرێت بکرێتە بواری کەرتی تایبەت و هەروەها خزمەتێش تر بە ناوچەکە بگەیەنێت لە ڕووی زیادبوونی گەشتیارەوە سوودی زیاتری هەبێت و ئەبێتە هەم داهاتێک بۆ یانەی پێنجوێن هەروەها بۆ شارۆچکەی پێنجوێنیش بە هەمان شێوە. ئەمە هەمیشە ئاواتمان خواستووە، بەڵام یەک لە ئاواتەکانمان نەهاتۆتە دی. یەکێک لە ئاواتە گەورە گەورەکانمان کە زۆر زۆر زەڕوور بووین پێی ئەم زەویە بوو، زۆر سوپاسی ئەکەین و چەندین جار لە چەندین شوێن وتوومانە سوپاسی ئەکەین، سوپاسی ماندووبوونی ئەکەین کاک شێخ لاهور ئەمەی بۆ دابین کردووین. بەڕێز هێرۆخان سکێتی بۆ کڕیوین. بەڵام خۆشحاڵترین داواکاری زیاترمان هەیە ئەگەر بێن بەدەممانەوە ئێمە سەنتەرێکی خنجیلانەمان هەبێ لێرە ڕەنگە ئەگەر ئێستا ئێمە چەندین ڤیدۆ شتمان بۆ دێ لە دەرەوە سەیری ئەکەین لە وەرزی هاوینیشا ئەم یاریە بەردەوامە لەو شوێنانەی کە وەکو پێنجوێنن. تا چ کاتێک دەتواندرێت یاری خلیسکانی سەربەفر لە شارۆچکەی پێنجوێن بکرێت یاخود دەتوانین بڵێین تا کەی گونجاوە بۆ ئەوەی یاریەکە بەردەوام بێت لە پێنجوێن و هەروەها گەشتیاران بتوانن سەردانی بکەن؟ ئەگەر ئێمە ئالەتی باشمان هەبێ، شتی باشمان لەبەردەسا بێ، ڕەنگە ئەم یاری خلیسکێنی سەر بەفرە هەتا مانگی سێ بۆ چوار بتوانین ئێمە چالاکی بکەین. بەڵێ. بەڵام بە هۆی نەبوونی ئەدەوات و پێداویستیەکانمانەوە مەجبوورین لەم زەوی خۆمان کە بەفرەکە نەما ناتوانین بچینە زەوی کەسێکی ترەوە. شوێنی ترمان هەیە دوورە، نە سەیارەیەکی ئەوتۆمان هەیە بۆی بچین، نە ئامێرێکی ئەوتۆمان هەیە بتوانین بەفرەکەی پێ چاک بکەین، مەجبوور کە لێرە نەما ئێمە چالاکیەکەمان بوەستێنین و ئەگەر شوێنێکمان هەبوایە لێرە ئێمە ڕەنگە بمانتوانیا بەفرەکە وەکو غەزنکردن غەزنی بکەین. ئێمە لە بری ئەوەی ڕاستەوخۆ لەسەر بەفرە سروشتیەکە بین. ئەرزەکەمان بۆ ڕەکەن و بەفرمان تێکەنەوە. شارەزاییمان لە یاریەکە بێت پێویستی بە ئامێریش هەیە بۆ ئەوەی بەفرەکە ڕێک بخاتەوە، بەفرەکە بە شێوەیەک بێت کە ئەم سکێتانەی لەسەریەتی یاریزانەکە یاخود بەشداربووەکە دووچاری کەوتن و خلیسکان یاخود ڕووداوی نەخوازراو نەبێتەوە. زۆر ڕاستە ئەمە ئامێری تایبەتی بە خۆی هەیە کە ئەو بەفرە وەکو پرێس کردن پرێسی ئەکا بەڵام ئێمە ئەوەمان نییە ساڵانە ڕۆژێک بەر لە فیستیڤاڵەکە بە خۆمان و یاریزانەکانمانەوە ئەم زەویەی کە تۆ ئەیبینی ئەو مەسافەی کە بتوانین ئەیکوتینەوە تەنها بە قاچ بەس سکێتەکان کە لە پێمان هەیە بۆ ئەیکوتینەوە خۆی لە ئەسڵا ئامێرێکی پرێسکردنی بەفرەکە هەیە ئاوا تەختیەکە بەڵام ئێمە نرخی ئەو ئامێرە ئەوەنە گرانە ناتوانن دابینی بکەن یاخو نەتانتوانیوە تا ئێستا دابینی بکەن؟ تا ئێستا چەندین جار داوامان کردووە، بەڵام وەکو حکومەت نا، لەلایەن بەرپرس و لەلایەن کەسانی حیزبیەوە داوامان لێکردوون، بەڵام دیارە ئامێرەکەش لە توانای کڕینی ئێمەیا نەبووە و ئامێرەکەش تەسەورەکەم لەسەروو چوار دەفتەر دۆلارەوە ئەوانە دۆلار ئامێرێکی باش بێ بە کەڵک بێت. ئەوەی کە تێبینی ئەکەین هێزەکانی ئەمنی یاخود تەندروستی لە فێستیڤاڵەکە بوونیان نییە، بۆ هەوڵتان نەداوە تیمێکی تەندروستی ئامادە بێت هەر بەشداربوویەک کاتێک دووچار ڕووداوێکی نەخوازراو بتوانین بە زووترین کات چارەسەری بکەن؟ ئێمە سەرەتا کە فیستیڤاڵ دەست پێکەین هەموو بەشی نەخۆشخانە ئاگادارەکەینەوە بە بەیانیش وابزانم ئەگەر بەڕێزتان لێرە نەبوون بەڵام تیمی فریاگوزاری لێرە بوون ڕێگاوە تۆزێک دواکەوتین تیمی نەخۆشخانە لێرە بوون برایانی ئەمنیش هاوکارمان و ناوچەکەی ئێمەش ناوچەیەکی سەلامەتە لە ڕووی ئەمنیەتەوە. لە ڕووی تەندروستیەوە ناتوانن کاتێکی زیاتر بمێننەوە؟ ڕەنگە هەر ئەوەندە توانیبێتیان هاوکاریمان بکەن، ڕەنگە لە لای ئەوان وا بووبێ کە فیستیڤاڵ تا نیوەڕۆیە یا بە حوکمی ئەوەی ئێمە نەخۆشخانەکەشمان وەک خۆمان وێرانە، هەر نەخۆشخانەکەشمان ڕەنگە دوو سەیارەی هەبێت، دوو ئیسعافی هەبێ بۆ بەڕێکردنی نەخۆشێ شتێ گەر لەم سنوورەیا هەبێ. ئێمە وەک پێنجوێن نەک لە فیستیڤاڵی بەفرەکەمان یا لە خلیسکێنی سەر بەفرەکەمان، ڕەنگە لە زۆر شتا پێویستیمان هەبێ. هیوادارین بەرپرسان گوێیان لە داواکاری و پێشنیازەکانتان بێت و ئاوڕێکیش لە یانەی پێنجوێن و هەروەها لە سەنتەری خلیسکانی سەر بەفری پێنجوێن بدەنەوە بۆ ئەوەی ببێتە سەنتەرێکی باش بۆ سەنتەرێک بێت لە داهاتوودا هەم یاریزان پێبگەیەنێت هەم سوودێکی داراییشی بۆ یانەی پێنجوێن و ناوچەکەش هەبێت. سپاستان ئەکەم منیش هیوادارم ئەم سەوتەی من وەکو سەرۆکی یانە وەکو ڕاهێنەرێکی خلیسکێنی سەر بەفر وەکو کەسێکی خۆبەخش کە لەم شارەیا ئەوەنەی توانیومە خزمەتم کردوە لە هەموو بوارەکانا ئەوەنەی من پێم کرابێت توانیومە خزمەتی شارەکەی خۆم بکەم داواکاریم لە بەرپرسە حکومی و حیزبیەکان هەیە ئەوانیش وەکو ئێمە بە ڕۆحێکی وەرزشی بە شێوازێکی لێبڕان هاوکاری ئەم شارۆچکەی ئێمە بکەن وە ئێمە یانەیەکیشمان هەیە ڕاست ڕەنگە بۆ ماوەی سێ ساڵیشە ئەو یانەی ئێمە تەنها بە هاوکاری خێرخوازان و کەسانی وەرزش دۆست و ناوچەکە هاوکاری ئێمە کرابێت. زۆر سپاس. سپاستان ئەکەم. مامۆستا خالید دیارە ڕێکخستنی ئەم فێستیڤاڵە بە هاوکاری و هەروەها بیرۆکە و ڕێکخستنەکەشی لە ئەستۆی سەنتەرەکەی ئێوەیە، ئێوە هەوڵتان داوە ئەم فێستیڤاڵە گشتگیرتر بکەن، هەوڵتان داوە فێستیڤاڵەکە فراوانتر بکرێت یاخود بەرنامەڕێژێکی باشتری بۆ دابنێن بۆ ئەوەی لە چەند ڕوویەکەوە ئامانجەکەتان بپێکن؟ سپاس. وەڵا دیارە سەنتەری پەرەپێدانی گەنجانی پێنجوێن لە دامەزراندنیەوە کە لە ساڵی 2008ەوە دامەزراوە بواری وەرزشی پشتگوێ نەخستووە یەکێک بووە لەو بوارانەی کە زۆر گرنگی پێداوە لە ناویشیانە خلیسکانی سەربەفر وەرزشی خلیسکان سەربەفر بە شوێنێکی گونجاومان زانی و بۆ پێنجوێن بۆیە گرنگی زیاترمان پیاوە لە سنتەرەکەی هەڵبەتە وەرزشی خلیسکانی سەربەفر لە ساڵی 2011 لەسەر دەستی ڕاهێنەری ئیسپانی کە ڕێکخراوی تیگریسی ئیسپانیش ناردوێتی بۆ هەرێمی کوردستان و بە تایبەت بۆ شارۆچکەی پێنجوێن لەسەر دەستی ئەو ڕاهێنەرە بەڕێزە ئاشنا بووە بە هاوڵاتیان و دانیشتوانی پێنجوێن و پاشانیش بۆ شار و شارۆچکانی تر. هەوڵتان داوە ئێوە پەیوەندییەک لەگەڵ ئەم ڕێکخراوە دروست بکەن بۆ ئەوەی سوودی بۆ وەرزشەکە و شارۆچکەکەشتان هەبێت لە لەوەی کە دابینکردنی پێداویستیەوە، لە کردنەوەی خولی ڕاهێنەری، لە دروستکردنی پەیوەندییەکی وەرزشی لەگەڵ ئەم ڕێکخراوە. بێگومان هەماهەنگی و کۆنتاکتێکی باش هەیە لەگەڵ ڕێکخراوی تگریسی ئیسپانیا. ڕێکخراوی تگریسی ئیسپانی. ئۆفیسی سەرەکیان لە هەرێمی باسکەکانە، بە خۆشحاڵیەوە ساڵی 2013 چوار مامۆستای وەرزشی نێردرانە وڵاتی ئیسپانیا و لەوێ ڕاهێنانیان پێکرا و بڕوانامەیان پێ بەخشرا و بە ڕەسمی بوونەتە ڕاهێنەری ئەم وەرزشە و لەسەر دەستی ئەو مامۆستا بەڕێزانە دوای هاتنەوەیان لەوێوە لە ساڵی 2014 بەردەوام ڤیستیڤاڵ ئەنجام دراوە. سوودتان لەو ڕاهێنەرانە وەرگرتووە بۆ فیستیڤاڵەکە و هەروا پێگەیاندنی یاریزان؟ بێگومان لە ساڵی 2014 وە کە شەشەمین ساڵە ڤیستیڤاڵی هەفتەی سپی ئەنجام ئەدرێت، ئەم مامۆستا و ڕاهێنەرە بەڕێزانەی کە خولیان بینی لەوێ ئەوان توانیمان لە ڕێگەی ئەوانەوە ئەم فیستیڤاڵانە ئەنجام بن و چەندین خوێندکار و فێرخواز و ئەوانەی کە ئاواتەخوازی و فێربوونی ئەم وەرزشە بوون پێگەیەنراون و ئەمڕۆکەیش لە نمایشەکانە بینران بەڵێ. بەڵام بە بەراورد لەگەڵ ژمارەی ئامادەبووان پێداویستیەکانی کەمە، بۆ هەوڵتان نەداوە بە ڕێژەیەکی زیاتر لەو پێداویستیانە دابین بکەن تاکو ئەو کاتە ڕێژەی ئامادەبووانی زیاتر بێت؟ بێگومان هەموو پڕۆژەیەک تێچوویەکی هەیە، ئەم تێچووە بەداخەوە تاوەکو ئێستا وەبەرهێن نەهاتۆتە پێشەوە و لایەنی حکوومی و ڕێکخراوەکان وەکو پێویست دەستیان بەم ئیشەوە نەبووە. پشتگیری کراوە، هاوکاری کراوە، بەڵام وەکو پێویست نەبووە، دەنا بوو زیاتر لەمە هەبوایە، چونکە بەڕاستی زۆر پێداویستی وەرزشی زۆر پێداویستی هەیە تایبەت بە بوارەکە وەک ئامێری تایبەت بە کوتانەوەی بەفرەکە وەکو بینایەک وەکو شوێنێکە ئامادەبووان بتوانن دابنیشن بەڵام بەداخەوە وەرزشەکە هەرچەند پێداویستیەکانی وەکو پێویست نەبووە بەڵام گەرم و گوڕی ئەنجامدانی وەرزشەکە ساڵانە ئەنجام دراوە. باست لە کەرتی تایبەت کرد، بێگومان ئێستا لە بواری وەرزش کەرتی تایبەت ڕۆڵێکی گرنگی هەیە، بۆتە پایەکی بەهێزی وەرزش، تا چەند سوودتان لەو کۆمپانیا و بازرگان و سەرمایەدارانەی ناوچەکە بینیوە بۆ ئەوەی پلانێکی نوێ دابڕێژن یاخود بەرنامەیەکی نوێتان هەبێت ئەم سەنتەرەی ئێوە یاخود فێستیڤاڵەکە گشتگیرتر بکرێت هەروا فراوانتر بکرێت ببێتە سەنتەرێکی بەردەوام و شوێنێک بێت بۆ ئەوەی هەم پێگەیاندنی یاریزان سوودی هەبێت یاخود بۆ ڕووی گەشتیاریەکەشی کە سوودێکی زیاتر بە شارۆچکەی پێنجوێن ئەگەیەنێت. زۆر ڕاستە بەداخەوە تاوەکو ئێستا کەرتی تایبەت وەبەرهێنانیان لەم پڕۆژە نەکردووە چۆن لە بوارەکانی تری وەرزشە کەموکوڕیەک و کەمتەرخەمیەک هەیە بۆ وەبەرهێنان لە کەرتی وەرزشیە ئەمیش بەشێکە لەو بەشە وەرزشیانەی کە پشتگوێ خراوە وەبەرهێن لەبەرەوەی کاتەکەی وەرزێکی کەمە لە ساڵەکە تەحدیدە ڕۆژەکانی دیاریکراوە ئەم وەرزشە ئەنجامەدرێ بۆیە بێگومان تاوەکو ئێستا نەهاتوونەتە ناو بوارەکەوە ئەگەرنا بە دڵنیاییەوە پێویست بوو کەرتی تایبەت بێت و بەرهێنانی تیا بکا بۆ ئەوەی ببێتە زیاتر ئەوەی کە گەشتیار ڕابکێشە بۆ خۆی و ببێتە شوێنێکی گەشتیاری زستانە بە نسبەتی شوێنەکەوە. پلانتان بۆ ساڵانی داهاتوو چییە؟ بەنیازن بە چ شێوازێکی تر ئەم فێستیڤاڵە ڕێکبخەن؟ ئەمساڵ بە هاوکاری ڕێکخراوی مام فێستیڤاڵەکەتان ڕێکخستووە، بۆ ساڵانی داهاتوو چ پلانێکی ترتان هەیە؟ بێگومان ئەمساڵ دەستخۆشی بۆ دەزگای مرۆیی مام کە سپۆنسەری ئیشەکەیان کردووە لە تێچووەوە و هەوڵەدەین لە ساڵانی داهاتووە لێرە لە ڕووی ئیش و کارەوە جوانتر ببینرێت و لە ڕووی ئەشیا و کەلوپەل و ئەوانەوە و شتەکە فراوانتر بکرێت لە ئاستێکی زۆر باشە لانیکەم لە وڵاتانی چواردەورەوە خەڵک بانگهێشت بکەین بۆ ئەوەی لە ڕووی گەشتیاریەوە زیاتر پەرە بەم ناوچەیە بدرێت چونکە پێنجوێن ئەو شوێنەیە کە ئەتوانین لە زستانە لە ڕووی کەرتی گەشتیاریەوە هەرچەند لە وەرزەکانی تریشە هەر گونجاوە بەڵام گونجاوتر لە شار و شارشەکانی تر زۆر زۆر گونجاو بۆ ئەم وەرزشە و بتوانین زیاتر پەرەی پێبین و ئاشنای کەین بە شار و شارۆچکەکان و وڵاتانی دەوروبەر و جیهانیش بێگومان هەموو هەموو هەوڵێک هەموو گەیشتنە لووتکەیەک لە هەنگاوی یەکەم و دەستی پێکردووە ئێمە هەنگاوی زۆرمان ناوە هیوادارین بتوانین هەنگاوەکانی ترمان گەورەتر بێت. زۆر سپاس. پێشبڕکێکانی خلیسکانی سەربەفر لە زۆرێک لە وڵاتانی جیهان گرنگیەکی زۆری پێدەدرێت، هەروەها بۆتە سەرچاوەیەکی دارایی بەهێزیش بۆ وڵاتەکە کە ئێستا ساڵانە و بەڵکو لیژنەی ئۆڵۆمپی جیهان ئۆڵۆمپیادی زستانە ڕێکدەخات و زیاتر ئەو ڕکابەری و پێشبڕکێیانە لەخۆدەگرێت کە لە نێو بەفر و هەروەها لەسەر بەفر ئەنجام دەدرێن. بۆیە داواکارین بەرپرسانی وەرزشی کوردستان و بەرپرسانی حکوومەتی هەرێمیش گرنگیەکی تایبەت بەم یاریە بدەن، هەم لە ڕووی گەشتیاریەوە سوودێکی تایبەتی دەبێت و هەروەها لە ڕووی پێگەیاندنی یاریزانێکشەوە دەبێتە بنەمایەکی باش بۆ ئەوەی یاریزانانی کوردستانیش وەک سەرجەم وڵاتانی تری جیهان لە ڕکابەری و ئۆڵۆمپیاد بەشداری بکەن. وەک بیرخستنەوەیەک بەرنامەی ستادیۆم ڕۆژانی دووشەممە سەعات نۆ پێنج دەقیقەی شەو پێشکەش دەکرێت. ڕۆژی سێشەممە سەعات دوو پێنج دەقیقەی دوانیوەڕۆ دووبارە دەکرێتەوە. کاتێش خۆش بۆ هەمووتان.